کەناڵی بیکێفۆ کەناڵێک بۆ هەمووان. خۆشەویستان وەگە بینن ئەمڕۆ ئەم تیمی ڕێد، تیمی گرین، تیمی بلو هەمویان دەستخۆشییان لێ یەکەین کە بەڕاستی ئەم ناوەیان هەمووی پاکردەوە. ئێوە هەمووتان بردووتانەتەوە، هەمووتان نەمبەر وەنن. باشە دەستان خۆش بێت. وەگە بینن ئەوان یەکێکن لەو مناڵانەی کە بەڕاستی ئەم ناوەیان هەمووی پاکردە و ئینتیمایان هەیە کە لە هەر شوێنێ پیسکەن پاچیکەنەوە. دەستخۆشین بۆ ئێوە بینەری کەناڵی بیکەیفۆ بن. یاڵا چێ قساکە؟ باش ئۆکەی. تۆ خۆڵە زۆر کۆ کردەوە؟ ئارۆڵە زۆر؟ زۆر کۆ کردەوە. خۆڵی زۆر لێ کۆ کردەوە؟ باش. تۆ کاری ڕفەتەکانە؟ بەڵێ. ئافرین ئەی تۆ وەرە عارف. ساکەی تۆ. بەڵێ. خۆڵە زۆر کۆ کردەوە؟ بەڵێ زۆر. لا تۆڵم باشترە جەوشی. دەست خۆش. دووبارە سپاس بۆ هەموو لایەک. دەست خۆش. کەناڵی بیکێفۆ کەناڵێک بۆ هەمووان.